خۆشەویستانم بۆ دەستکەوتنی هەموو بابەتێکی بواری video game، تەکنەلۆژیا، تەنانەت تەکنەلۆژیا بە شێوەیەکی گشتی بۆ نمونە ئەدەواتی ناوماڵ جگە لە یاریکردن یاخود پێداویستەکانی کۆمپیوتەر لە هەموو براندە جیاوازەکان نەک تەنیا براندە چینیەکان بەڵکو براندە گرانبەهاکان براندە هەرزانەکان ئەو براندانەی کەوا هەم نرخیان هەرزانە هەم quality یان باشە لە چاو نرخەکەیان هەروەها بۆ دەستکەوتنی بۆ نمونە speaker پارچەی کۆمپیوتەر ماوس کیبۆرد بابەتی console یاریەکان action figure هەر بابەتێکت دەوێت لە جیهانی تەرفیهی و video game حەز دەکەی بەدەستی بخەیت بێگومان لە ئاری گەیمینگ بەردەستە دەتوانانی سەردانی ئاری گەیمینگ بکەیت لە شاری هەولێر لە شەقامی چلمەتری یاخود لە ڕێگەی social media بە تایبەتی ئینستاگرام تیکتۆک توانی پەیوەندی بە ئاری گەیمینگەوە بکەیت یاخود سەردانی وبسایتی ئاری گەیمینگ dot com بکەیت هەر بابەتێکت دەوێت دەتوانی order ی بکەیت و order ەکە دەگەیەنێتە هەموو شار و شارۆچکانی هەرێمی کوردستان بۆتان بەردەست دەبێ سوپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەری کردنی مەڵقەی پرۆگرامی سفر یەک ژیری. سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران بەخێر بن بۆ ئەڵقەیەکی نوێی پرۆگرامی سفر یەک ژیری ئەمڕۆ ئەڵقەی ژمارە 248 تۆمار دەکەم لە بەرواری دەی چواری 2025 خۆم بە خۆشحاڵ دەزانم ئەمڕۆ پێشەمەیە ڕۆژێک زووتر بەرنامە تۆمار دەکەم لە بەر ڕۆژی هەینەکەی تۆزێ کارم هەیە هیوادارم هیچ هەواڵێکی گەورە نەکەوتە ئەو شەو یان بکەوێتە بەیانەکەی زوو عادەتە من هەینیان بەرنامە دەکەم لە بەرەوەی کۆکراوەی هەموو هەفتەیەکە بەڵام ئەمڕۆ چەند کاژمێرێک زووتر تۆمار دەکەم هەفتەیەکی تۆزێ هادئ بوو بەڵام لەگەڵەوەش هەندێک زانیاری نوێمان هەیە update ی نوێمان هەیە لەسەر یاریەکان تکا دەکەم دگمێ like subscribe لە بیر نەکەن با دەست پێ بکەین. گەورەترین یاریەکان کە لەم هەفتەیە بڵاو دەکرێنەوە دوو یاریمان هەیە بەڕاستی یەکەمیان بە ناوی Blue Prince یاریی نوێیە ستایلێکی سەرنجاکێشە زیاتر بەو جۆرە یاریانەیە کە هەفتەکەی ڕابرد پێم وای باسم کرد وتم لە ڕێگەی PlayStation Plus ی بە خۆڕایی دێتە gamer ان جا ئەو یاریە مەتەڵیە تەوا مەتەڵیە و لە ڕێگەی دەستکاریکردنی پێما بێ ژوورەکان دنیای نوێ و شێوەی نوێ و شتی نوێ دروست دەکەی کە زۆر سەرنجە ناتوانم وەسفی کەم تەنیا دەتان پێتان نیشان بدەم چونکە تا خۆ دیارەکە نەکەی لە مەتەڵەکان تێ ناگەی چۆن چۆن نییە بەڵام ئەوەی گرنگە لەسەر یاری reviewer ان خوێن ئەو کەسانی کە خوێندنەوەیان بۆ کردووە هەڵسەنگانیان بۆ کردووە نمرەی 92 لە سەدیان پێداوە ئێستا تان بڵێم یەکێک لە بەرزترین یاریەکانی ئەم ساڵ ئەگە بەرزترینیش نەبی تاوەکو ئێستا Blue Prince ینی بەو شێوازە یاریەکە زۆر زۆر سەرکەوتووە لەیان ڕخنەگرانەوە تەنانەت هەندێک دەڵێن وەکو شوهی یەشیدا بەڕێوبەری پێشووی PlayStation لەم هەفتەیە ئەسلە بەرەو ئیشی نمایە لە PlayStation ی ئێستا زۆر بە بەس خێرایی بۆچوونی خۆ لە شتەکان بڵاو دەکاتەوە active ە وتی ئەو یاریە پێی پێی وایە شوهێشیە پێی وایە دەڵێ ئەوە یاری چێبڕچێکاری یاری ساڵە ینی ئەگەری هەیە خەڵاتەکە بباتەوە لەم ساڵ بۆتە بەو شێوازە یاریە سەرنجڕاکێش و جوانە لە ستایلی منە بەڵێ من حەزم لە یاری بچووکە پڕمەتەڵیە تاو جیاواز لە یاریە triple A زەبەلاحەکان گرافیکیان زۆر زۆر ناوازەیە یا جار جارە هەفتەی جارێک بی دوو هەفتە جارش بی یاریی وا بچووک دەکەم ئەگەر تەواویشی نەکەم هەر دەچمە ناو کەش و هەوایەکەی تۆزێک لەو جۆری یاریە زەبەلاحانە دوور کەمەوە so Blue Prince لەم هەفتەیە بەردەست دەبێت دەی مانگ واتە ئەمڕۆ لە ڕێگەی PlayStation Plus ی پێم وابێ Extra Premium ئەگەر هەتانە دەتوانن بەردەستی بخەن بە خۆڕای وەردەگرم ئەو لەسەر تەواوی پلاتفۆرمەکانی دیکەش بێگومان Xbox و PC ش بەردەستە بەڵام لەوێ دەبێتە پارە بەڵام لەسەر PlayStation دەتوانین بە خۆڕایی لە ڕێگەی Plus وەری بگرن هەر لەم هەفتەیە و تا هەفتەی داهاتوو یاری Indiana Jones and the Great Circle دێتە سەر PlayStation 5 ئەو یاریەکەوە سەرەتا فیل سپێنسەر وتی نەخێر نایەت سەر PlayStation 5 بەڵام لە کۆتاییدا هاتە سەر PlayStation 5 لە هەفتەی داهاتوو یاری تایبەتی Xbox کە بەشێکی زۆری خەڵک لە یاری ساڵی خۆی دانابوو بەشێک لە top دەی دانابوو من یاریەکەم لەسەر Xbox بێگومان تاقی کردەوە بەدڵم بوو بەڵام لە ئاستی چاوەڕوانیەکانم نەبوو لە بەرەوەی تۆزێک کامری کەسی یەکەمەکەم پێ زۆر زۆر سەرنجڕاکێش نەبوو بەڵام ئەگەر وەکو من ئاشقی لێکۆڵینەوە و گەڕانی ستایل یاریەکانیان Uncharted بەڵام story ەکەی تۆزێک دەتوان بڵێم وردەکاری زیاترە لە هەمان کاتدا story ئیندیە ئیندیانا جۆنزە ئەگەر کەیف بە ئیندیانا جۆنز فیلمەکان سەڵسە تاقیکەنەوە سە PlayStation لەم هەفتەیە بەردەست دەبێ. بێمەندای یاریەکانی PlayStation Plus لە بۆ ئەم مانگە یاخود لە ناوەڕاستی مانگ عادەتەن PlayStation لە بۆ Extra Premium یاریەکانی دیکەی خۆی عرض دەکاتن ئەو کەسانی Extra Premium بەکاردێنن یاریەکانی Hogwarts Legacy Lost Records Blue Prince کازە باسم کرد یاریی PGA وەتە گۆڵف یاری PlateUp وەروە Battlefield 1 و چەند یاریی دیکە وەروە دوو یاریشمان هەیە لە بۆ جەماعەتی Premium ە بە تایبەتی یاریە کلاسیکەکانە ئەویش Alone in the Dark 2 کە یاریی PS1ە. دێتە سەر PlayStation 4 و 5 لەڕێی backward compatibility وەرا War of the Monsters یاریی کۆنی PlayStation دووە ئادێت سە PlayStation 4 و 5 ئەتوان بڵێم لە باشترین مانگەکان نییە بێگومان بەڵام مانگێکی باشە بۆ کەسانێکەوە Hogwarts Legacy یان نەکردی یاریەکەی Harry Potter تان ئەگەر نەکردیم پێم وایە لە یاریە باشەکانە و مانگە باشەکانیشە بمشە Hogwarts Legacy تێکە یاریی زەبەلاح و گەورە و شتانەیە گەنەت کردیان چانسێکی باش تێ لە بخۆت تاویکی و تەرتیبات و شت دەبرێ یاریی خۆشی Harry Potter ە Lost Records یاریی نوێیە لە ڕێگە PlayStation Plus بڵاو کردەوە ستایلی من نییە زیاتر بۆ کچانە پێما بی کچ زۆر زۆر کەیفیان بە زۆری یاریانە دێ لەبەر چیرۆکەی باسی ساڵی 1995 دەکات چەند گەنجێک بێکەوەستنە گەشتێک dialogue ە زیاتر لە بۆ من نییە تەمەنی من نییە بەڵام Blue Prince تازە باسم کرد یاریی مەتەڵی نوێیە ڕۆژیەکەم بڵاو دەکرێتەوە PGA یاریی گۆڵفە وەرزشیە PlateUp یش بامان شێو یاریی تقریبا ناڵم وەرزشیە بەڵام لەو ستایلانەیە Battlefield one ی شتێک کە ئەکە یاریی کۆنە mode ی multiplayer ەکەی هەراتوانی یاری پێ بکەی باسانی لە بەری gamer ی تێدانە بەڵام story ەکەی گە تاوەکە سەنت کردیم تاقیکیتەوە Hogwarts Legacy بێگومان highlight ی ئەو مانگەیە لەگەڵ Blue Prince هیوادارم هەردووشی تاقیکەنەوە گە PlayStation Plus ی Extra و Extra تان هەیە لەگە یاخود Premium تان هەیە. بێمە لای هەواڵەکانی Xbox و تەنیا یەک شتی گەورەمان هەیە لەم هەفتەیە لە جیهانی Xbox ئەویشەوە بۆ Microsoft بە فەرمی بەرواری showcase ی Xbox ی ئاشکرا کرد لە بەرواری هەشتی June کە دەکاتە یەکشەممە هەشتی مانجی شەش ئاواتە چەند چەند دوو مانگ زیاترمان ماوە بەڵام ئێستا ئەوان عادەتیانە زوو کەشفی دەکەم وابزارە showcase ەکە تەنیا digital ە واتە خەڵک لەوێ ئامادە نابێت لە ناو ستودیۆ تاوەکو ڕاستەخۆ بیبینن بەڵکو تەنیا هەمووی لە ڕێگەی ئۆنلاینەوە دەبێت بینەری بن وەرا showcase ەکە لە پاش تەواوبوونی showcase ەکە Direct ێک ئەنجام دەدەن تایبەت بە یاری The Outer Wild 2 بەشی دووەمی یاری Outer Wild کە هەموو ساڵێ تقریبان Xbox ئەو شتە باشەی دەکەم لە دوای تەواوبوونی showcase سەرەکی خۆیان Direct ێک ئەنجام دەدەن کە showcase ێکی بچووکترە تایبەت دەکەن بە یەک یاری پارساڵ وابوو پێرار ساڵ وابوو دڵخۆشم بێگومان زۆر زۆر کەیفم بە showcase ەکان دێ ینی showcase ەکان جیهانی game زۆر زۆر گەرم دەکاتەوە پێمان دەڵێن چی یاریەک دێ بێگومان Microsoft هیچ سێکی نەکرد لەسەرەوەی چی یاریەک بەشدار بەشدار نابێت بەڵام تقریبا ئەگەر بیر بکەین دەزانین چیان هەیە بۆ منە Fable پێم وابی زۆری لەسەر دەزانین وەکو یاری نوێەکەی Playground ە کێسە Playground هیچ یارییان لە بەردەست نەماوە چونکە Forza یان هەموو Forza کانیان بڵاو کردەوە خەریکی Fable ن کە لەوانەشە بۆ ساڵی داهاتوو بینەکەم ساڵ بە پێی راپۆرتەکانی هەفتەکانی ڕابردوومان بێ لەگەڵ ئەوەش یاری لەگەڵ ئەوەش چەند یاریی دیکەمان هەیە یاری تاقیکەرەکان کەسی یەکەمەکان ئەوەی کە لە بیرم کردناوەکەی لە مسر بوو لە مێژە نەمان بینیوە gameplay مان بینیوە لە مێژە هیچمان نەبینیوە هیوادارم ئەوی شتێکی لەسەر بزانین وەروە یاری نوێش بێگومان Microsoft یاری نوێ زوو ئاشکرا دەکەم Gears Gears ی نوێ Gears ش باوەڕ ناکەم شتێکی وای لێ ببینین مەگەر بڵین ئەگەر یاریەکە لە 2026 بڵاو دەکرێت لە ئێستا gameplay بڵاوکەنەوە ئەوەش تۆزێک محاڵە بەڵام ئەو شتێک کە من زۆر زۆر پێشبین دەکەنەوە showcase ە ببینم بێگومان ئاشکراکردنی چەند collection ەک و remaster ێکە ئەبۆنە یاریەکانی Gears بخرێتە سە PlayStation وەروارەسە Xbox یش بە شێوەی collection ێکی نوێ بەردەست بێ سەرجەم یاریەکان من پێشبینی ئەوە دەکەم بەڕاستی بە تایبەت بەشی یەک تا سێ پێشبین دەکەم دەنگۆش زۆرە بێتە سە PlayStation 5 ئەوروان لەگەڵ ئەوەش یاریەکانی Halo Master Chief Collection لەوانەیە update بکرێتەوە یا شتێکی بەسەر بێن لە بۆ Xbox بێگومان سە PC شە بەردەستە بێتە سە PlayStation و Nintendo Switch دوو چکۆژ لەبیر نەکەن ئیدی Nintendo Switch دوو هاتە ناو مەوزوعەکان ئیدی هەموو یاریەکان لەسەر Nintendo Switch دووش بەردەست دەبێت چۆن لەسەر PlayStation و Xbox و PC بڵاو کردەوە سویچ دووشی لەگەڵ لە بەروێستە بەقوترن ئەتە زیاتر پێشبینی ئەو شتانە دەکەن و Microsoft ئەم ساڵ نەک یاری نوێ وەگە یاری نوێش بێگومان خۆش دەبی یاری نوێشمان زیاتر واشا بکەن چونکە زۆر یاریان هەیە قسەیان سەکردش تەبڵایان نەکردێتەوە ئێستاوە سەبسەبی یاریەکانیان بەردەست دەبێت لەگەڵ ئەوەش بێگومان بۆ ئەگەر gamer ی Xbox یش نەبی سەیرکردنیان خۆش لەبەری بەشێکی نەک بەشێک سەتاسەتی ئەو یارانەی لەم کۆنفرانسە ئاشا دەکرێت PlayStation 5 داهاتوو so هەر خۆشە سەیری کە من هیوایەتم showcase ە بە تایبەتیش لە ماوەی دوو ساڵ ڕابردوو showcase ەکانی Xbox م زۆر زۆر بەدڵ بووە ئەلبەر یاری زۆر باش و جوانیان عرض کردووە و یاریان زۆرە بەڕاستی چونکە IP یان زۆرە و بێگومان پێشبینی دەکرێت و ناکرێت باسی Call of Duty نوێ بکرێت چونکە هەموو ساڵێک Call of Duty بڵاو دەکرێتەوە maybe و maybe not ینی دوو سەرەیە چونکە عادەتەن Call of Duty شتی خۆی دەکا لە کاتی خۆی ئابوو نە Black Ops 6 پار هەیسە Direct ێکیانە بۆ ئەنجامدا بەڵام ئەمساڵ Direct ەکەی Outer Wilds تووە جا Black Ops ە ئەرچەندە دەنگۆ هەیە کە Black Ops نەبی ئەمساڵ بێگومان یاریی جیاواز بی لە Black Ops ی دەگەڕێنەوە سەر جەنگی جیهانی. یاخود دێنەوە سەر modern ی یان دەگەڕێنە سەر یاریی دیکە جیاوازیش نازانین بەپی دەنگۆیەکان زۆر قسەی جیاوازی بەڵام نازانین بە فەرمی مهم چاڕوانین بێگومان بە live stream ئینشاڵە دەیگوازینەوە و مانجی شەش کۆنفرانسەکانە سەو Xbox دەستەوە باسی خۆی باسی خۆی کرد. بێمە لای هەواڵەکانی PlayStation و بە Bungie دەست پێ بکەم لە بەری لافتەی ڕابردوو Bungie یەکەم نەک یەکەم teaser ێکی نوێ بڵاو کردەوە بۆ یاری نوێیەکەی خۆیان بە ناوی Marathon کە ساڵی و نیوە زیاترە تقریبا ناشاکراوە بەڵام ئێستا teaser ێکی نوێمان هەیە وەرا ڕۆژی یەکشەممە ئەو یەکشەمەیە کە دێ لە ڕێگەی live stream ێک Bungie یاریەکە کەشف دەکە و عرض دەکە بە ڕووی جیهان و دەنگۆش زۆر هەیە کەوا یاریەکە لەم ساڵ بڵاو بکرێتەوە هەرچەندە یاریەکە لەلایەن PlayStation ەوە خاوەندارێتی دەکرێت لەلایەن سۆنیەوە خاوەندارێتی دەکرێت چونکە ستا Bungie بەشێکە لە PlayStation و سۆنی بەڵام یاریەکە multi platform ە تاوەکو ئێستا دەڵێن multi platform ە تا لەسەر تەواوی پلاتفۆرمەکانی کە بەردەست دەبێت لەسەر Xbox PC و پێشم وایە لەوانەیە بۆ Switch بەردەستی بخەن بەپێی ئەو زانیاری نوێیانە بی وەپی دیزین و art style ەکان بی بەپێی قسەی فەرمی Bungie ش بی یاریەکە extraction shooter ە واتە Rainbow Six یش بێتە پێش چاوتان تقریبا نزیکە لەوی Rainbow Six یشا extraction ێکی هەبوو Rainbow چەند کەسێکن پێکەوە بەتەنە یاخود چەند کەسێک توان دەبی بنا ماپەکە شتێک هەڵگرن و ڕزگاری بکەن یاخود بیبەنەوە یان شتێ بکەن لامان کە دە تاقیکردن لە بینی دوو تیم یان چەند تیمێک یان چەند کەسێکە ڕوودەدە کە زۆر زۆر من وەک خۆم کیفم بە style ی extraction نایە ڕاکردن و هەڵگرتنی شتێک کۆشتانە نایە بەڵام Bungie Bungie لێ دەزانن Bungie کاتی خۆی یاریەکانی Halo یان دروست کردی ئەو بێگومان یاریەکانی Destiny یان دروست کردی یعنی ئەوان دروستکەری دوو زنجیرە یاری تاقیکەری زۆر زۆر باش و بەناوبانگە Bungie لە حاڵەتی زۆر خراپدایە ئێستا بەڵێ فرتفێڵێکی زۆریان کرد لە کاتی ئەوەی کە PlayStation کڕیەوە و بە دووسای خۆشیان دەتەقیەوە بەشێکی زۆری کارمەندیان لەدەستدا و بەشێکیان خرانە ناو PlayStation واتە بەشێکی Bungie ماوەتەوە بۆ کارکردن ساو یاریە so لە یەکشەمەی داهاتوو زانیاری زیاتر لەسەر دەزانین و من سەیری live stream ەکەیان دەکەم تاوەکو لە ڕۆژی هەینی داهاتوو ئینشاءاللە لە بەرنامەی سفرەگژری هەمووتان بۆشی دەکەمەوە Marathon چییە لە ئاستی Destiny دەبێت لە ئاستی Halo دەبێت یاخۆ شتێکی تەواو تەواو جیاوازە بەمە بە دیار دەکەوێت PlayStation لە ڕێگەی ئیمێڵەوە نا ئیمێڵی بۆ چەندین user و بەکارهێنەری PlayStation ناردووە کە بۆچونیان چیە لەسەر Nintendo Switch دوو کە شتێکی زۆر زۆر بڵێم سیر نییە لەبەرەوەی عادەتەن کۆمپانیەکان لە ڕێگەی ئیمێڵ ئەو کارە دەکەن تاوەکو بۆچوونی gamer انی خۆیان وەربگرن لە ڕێگەی social media وە نایکەن تاوەکو زڵتە دروست نەبێت بەڵام لە ڕێگەی ئیمێڵەوە دەیکەن جا کەسێک کە ئیمێڵەکەی بەرز گەیشتووە لە screenshot ەکانی لە ئۆنلاین بڵاو کردەوە ئەبۆ منە لە پرسیارەکان دەڵێ As you may already know, Nintendo announced that the Nintendo Switch 2, the successor to Nintendo Switch, is releasing on June 5 uh, for, uh, for 449 یاخود 395 یۆرۆ دەڵێ تۆ وەکو دەزانی Nintendo Switch ی دوو بڵاو دەکرێتەوە بەشی version ی دووەمی Nintendo Switch ە بە نرخی ئەوەندە so پرسیارەکە چیە دەڵێ how interested purchasing Nintendo Switch 2 دەڵێ تا چەند دڵخۆشی بەکڕینی یاخود تا چەند حەز و خولیات هەیە بیکڕی زۆرم حەز لێ نییە لەوانەیە نەیکڕم لەوانەیە بیکڕم سەد سەد دەیکڕم ئەو وەڵامەکانە لۆ نەدەڵێ لە aspect ی Nintendo Switch دوو پرسیارشکە دەڵێ دەڵێت شتێکی Nintendo Switch دوو زۆر سەرنج ڕاکشێ بۆ منە لە وەڵامەکان دەتوانین چەندانەیەک هەڵبژێری یاخود کەیفی خۆتە دەڵێ quality 4K یە HDR Joy-Con ەکانە با لێ دەکرێتەوە شتیکەی پێ دەکرێت GameCube بەکارهێنانی GameCube ە شاشەی LCD ەکەی کەس 1920 frame ە دوگمە نوێیەکەیە بۆ نمونە پرسیارەکەشی لە gamer انی خۆی کردە PlayStation دەڵێن چۆن یاری دەکردن لە Switch دوو بۆچی یاری دەکڕین بۆچی Nintendo Switch دوو دەکڕی بۆ ئەنجامدانی یاریی نوێی Mario یە upgrade کردنی یاریەکانە بۆ منە دەڵێ کاتێ بیرت لە کاتێ سەری Nintendo Switch کاتێ سەری کۆنفرانسەکە دەکرد بیرت لە چ دەکردەوە دەڵێ بۆ منە بیرم لە یاریەکانی Nintendo ی دەکردەوە PlayStation یان بەگشتی gaming پرسیاری سەیر و سەمەری تێدایە بێگومان و بۆچوونی خۆشت تێدایەوە پێش دەڵێ کە pre-order ی دەکەی یاخودنا بێگومان وەکوتم کۆمپانیەکانە زۆر پرسیارانە دەکەن بەڵام ئی سۆنی تقریبن تۆزێک زیاتر بەلای ئەودا دەڕۆ سۆنی خۆی handheld ی هەبووە دوودانەی هەبوو PSP مان هەبوو PS Vita مان هەبوو و دەنگۆیەکی گەورەشەیە لەگەڵ PlayStation 6 نەوەی داهاتوو سۆنی console ێکی ماڵەوە بە جیا بڵاو کاتەوە ئەوەی کە لەگەڵ تەلەڤزیۆن دەبەسترێتە PlayStation 6 هەروە PS Vita یەک style ێکی PS Vita ش بە جیا بڵاو بکاتەوە خۆش ئێستا handheld ێکی هەیە بەڵام handheld ەکەی portable ەکەی تەنیا ئینتەرنێتەوە دەبین ناتوانین بەبێ ئینتەرنێت دیاری پێ بکەیت کە لەوانەیە باشترین شت نەبی لە جیهان لە بۆ ئەنجامدانی یاریەکان بەڵام سۆنی کارێکی لە بابەتێکی دەلوانێت تەنیا بزانی تا چەند خەڵک حەزی لە handheld ە بەڵام نیتیندۆ سویچ دوو یەکجار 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 چاوەڕوان کراوە کە زۆر سەرکەوتوو بێت لەبەر چ لەبەرەوەی نیتیندۆ سویچی یەکەم 155 میلیۆن دانەی لێ فرۆشراوە نزیکە لە پلیستیشن دوو کە پلیستیشن دوو سەرکەوتوترین console لە جیهان سویچی یەک بەو شێوازە سەرکەوتووە کە لە 2013 بڵاوکرا پێماوێت جا سویچی دوو زۆر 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 سەرکەوتو سەرکەوتو دەبی ئەکید بن لەوەی لەبەر چی ئەگە سەیری مەسەرەن Steam Deck بکەن Steam Deck چێکە لە باشترین ئامێرەکە من خۆم هەمە بەکاری دێنم Steam Deck تەنیا 3 میلیۆن دانەی لێ فرۆشرا ئەو ئامێرە سەرکەوتووە کە پێمان وایە زۆر سەرکەوتووە تەنیا 3 میلیۆن لێ فرۆشراوە نزیکەی دوو ساڵیشە هەیە سویچ 155 میلیۆن دانەی لێ فرۆشراوە تا نیتندۆ کارەساتە لە ڕووی فرۆشەوە یاریەکان نزیکەی میلیۆن بەفشە دەفرۆشرێ کە یاریەکانی پلیستیشن و ئێکس بۆکس مەحاڵە ئەوەندەیان لێ بفرۆشێ لەو ماوە کەمێک کە سویش دەیفرۆشین هۆکارەکە چیە fan base ێکی گەورەیان هەیە gamer ێکی زۆریان هەیە وە gamer ی gamer ەکانیش هەموو عایلیە زیاتر منداڵە بێگومان بەڵام عایلە خێزان دەیکڕن سو سۆنی دەیەوێ بزانێ زیاتر لەسە بزانێ بۆمان بۆ مەسڵاتی خۆی بەکاردێنێ کاتێکە لە داهاتوو ئامێری شازە بڵاو بکاتەوە. سۆنی update ێکی نوێ لە بۆ پلیستیشن Portal ەکەی خۆی بڵاو کردەوە کە cloud بێگومان streaming ە لە update ە نوێیەکەی چەند شتێکی دەستکاری کردیە بۆ من لە بەشی cloud streaming ەکەی کردیتە beta و ئێستا یاری زیاتر تێدایە وەروە ڕێکخستنی یاریەکانیشی باشترە بێگومان ئێستا گەر پلیستیشن 5 ژن نەبیت دەتوانی ئەو ئامێرە کار پێ بکەیت بەڵام دەبێ خزمەتگوزاری پلیستیشن Plus Premium تبێ کە ئەویان نرخی تۆزە گرانە لە ئەمریکا بە 160 دلارەوە لە کوردستان تۆزێ ئەرزانترە بەڵام لە کوردستان version ی deluxe ەکە هەیە deluxe ەکە ئەمەی تێدا نیە بۆی دەبێت premium بەکاربێنی ئێستا وێنەگرتن و capture و ئەو شتانەش لە ڕێگەی cloud streaming ەکە دەتوانانی ئەنجام بدەیت پێشتر نەدەتوانی ئەنجامی بدەیت و تۆزە لە دوگمەکانیان باشتر کردووە وەروەها ئێستا queue queue یان زیاد کردو مەسەلەن بۆ منە ئەگەر server ەکە زۆر زۆر قەرەباڵغ بێ پێ دەڵێت چەند خولەکی دیکە تۆ توانیت سەلام server ەکە چکە وەکوتم هەمووی لە ڕێگەی cloud ئەنجام دەدەیت لە ڕێگەی پلیستیشنەکەی خۆش ئەنجامی نادە وەروە دوگمەیەکیان زیاد کردووە بۆ ناوی user feedback کە دەتوانی بە پلیستیشن بڵێ لەو لەو تایبەتمەندیە دڵخۆشی یاخود پێت باش نییە ئان ڕێگەی چەند emoji ێکی سار دەتوانی feedback ی خۆت بنێری یاخود بۆچونی خۆت بنێری update ێکی باشە بەڵام بێگومان وەکوتم ئەو ئامێرەگە زۆر زۆر شێ فرۆشە ناگاتە 5 میلیۆن دانە لەبەر چیم کە 5 میلیۆن بێگومان ژمارەێک زار زۆرە کە با ڕاکەون فرۆشیران 2 میلیۆن ئەو پەڕی cloud ە download نییە یاریەکان download نییە ئینتەرنێتی وایفاش بە گومان لە جیهان باش نییە وایفای باش نییە زیاتر کێبل باشە بەڵام ئەوە ناتوان کێبل نییە سە وایفای وایفاش زۆر کەیفم بە وایفای نییە من خۆم لە ژیان وایفای بەکار نایەنم مۆبایلەکەی خۆم وایفای نییە ئەی وایفای بەکار نایەنم یەکسە LTE سیم کارتە کۆمپیوتەر cable ە شاشە تەلەڤزیۆن cable ە پلیستیشن cable ە ئێکس بۆکس cable ە جیازی my TV م هەیە cable ە دژمنم وایفای چکە وایفای خەڵک بێت سەری خلاص تا خاڵ تۆ تاقەتی خاوبوونەوە نیە بۆیش لە جیهان زۆر خەڵک کەیف بە game کردن نایە لە ڕێگەی ئینتەرنێت ئەوە کێشەکە چەند کەسێک update ێکی نوێیان لە بۆ هاتی لە بۆ پلیستیشن 5ەکەیان ئەممان ینی هەر کەسێک پلیستیشن بێ update لەباتیە بەڵام ئەمنش update ەکەم ناتی بەڵام هەندێک کەس background ی animated ی زیاتریان لە بۆ هاتیە بەسەرها دوگمەی Welcome Hub لەسەر پلیستیشن 5 دەتوانانی background ەکەی بگۆڕی ئێستا جا ئێستا بەشەشی زۆری gamer ان چاوەڕوانی wallpaper ی نوێن background ی نوێن سا سۆنی پێدەچێت ئامادەکاری بکە لە بۆ ئەوی بۆ هەمووان بەردەست بخە بۆ نمونە ئێستا Astro Bot مان هەیە بەشەوی ئەنیمەیشن واتە دەجوڵێ Days Gone مان هەیە نوێیەکە remaster Demon's Souls Ghost of Tsushima Ghost of Yotei کە یاریی نوێیە God of War مان هەیە Horizon ەکانمان هەیە تەنانەت یاری third party شمان هەیە یان یاری دەرەوەی سۆنی بوون Stellar Blade مان هەیە وەرە Rise of Ronin مان هەیە Ratchet مان هەیە دڵخۆشم کەوا سۆنی زیاتری دەکات هیوادارم زیاتریشی بکات تەنیا لێک دوگمە دەبینی واتە شتێکی زۆر زۆر مهم نییە لە background ی وچی خۆی هەر دەمینەی پلسشنی بەس هەر خۆشە gamer ان داوای background ەکان لە مێژە بێ بەلای Astro Bot ی خەڵاتێک کەشی بردەوە پێما بێستە نزیکە لە 195 خەڵات گەورەترین خەڵاتی gaming ی بردەوە پارساڵ و ئەم ساڵیش گەورەترین خەڵاتی لە بریتانیا بەرزترینە کە BAFTA Awards هاوشێوەی Game Awards BAFTA مان هەیە تقریبا BAFTA وەکو ئۆسکاریە بەڵام لە بریتانیای دەدرێتە فیلم و زنجیرەی تەلەڤزیۆنیش وەرا دەدرێتە video game یش جا لە video game یاری ساڵ بگمان درای Astro Bot ی کە دڵخۆشم زۆربەتان گاڵتەتان بە من دەکە لە live stream ی ماوەکانی کە لەگەڵ مامە حەمە و ماماکام و مامەزانە و مامە میری گاڵتە من دەکردن تاوت Astro Bot کە یاریە 195 خەڵاتی بردیتەوە و هەر دەی باشن هەر دەشی بە. بێگومان بێگومان یاریەکە platformer لەوانەیە هەم کەسێک بەدڵی نەبێ بەڵام ئەو کەسانی کە دەڵێن بەدڵمان نیە نیان کردیە تکا دەکەم زۆربەتان بیکەن لەوانەیە بەدڵت بێت لەوانەیە من ناڵم سەسە بەدڵ دەبی بەڵام لەوانەیە بەدڵت بێت چونکە یاریێکی زۆر زۆر نازدارە یەکێکە لە باشترین یاریەکان لە ژیانم ئەنجامدا بێمە لای هەواڵی یاریەکان یەکێ لە هەواڵە گرنگەکان کە دڵشم پێی خۆشە زۆر زۆر ئەویش Titanfall 3 بەپێی دەنگۆیەکی نوێ بێ تایتل Titanfall ی سێ تقریبا لە کۆتایەکانی بەرەمێنانێتی و یاریەکە live service ە بەڵام campaign ی هەیە واتە mode ی چیڕۆکی هەیە و بێگومان battle pass ی هەیە وەروەها کارکتەرەکانی یاری Apex Legends یشی دەخۆ دەگری بێگومان ئەگەر نازانن Apex Legends پێشتر خۆی یاریەک بوو بە ناوی Titanfall بەشی یەکەم و بەشی دووەم لە بەشی دووەم کارکتەرەکان ویستیان mode ی multiplayer ەکەی بەقوتر بکەن بیکەنە جیهانی کراوە و battle royale شتانە هەرنەوە هەمان کارکتەرە هەمان جیهانی Titanfall ە بەڵام کردیان یاریی جیاواز بە ناوی Apex Legends کە spin-off ێکە ناو جیهانی Titanfall Titanfall جیهانە گەورەکەیە جا Titanfall ی دوو زۆر سەرکەوتو نەبوو لە ڕیفرۆشەوە لە بەروی لە مابینی دوو یاری زۆر زەبەلاح بڵاو کرایەوە کە خەتایەکە لە یەی بوو لە نێوان یاری Battlefield ی یەک پێم وابی لەگەڵ یاری Call of Duty ئەو ساڵە واتە نزیکەی 15 ڕۆژیان بەی نەبوو هەرسە یاری بۆی Titanfall ی دوو زۆر سەرکەوتو نەبوو ئەگەر وەکو یاری یەکێکە لە باشترین یاری تەقەکەرەکان ئەگەرتان کردی Titanfall یەک و دوو تکایە چیرۆکی بکەن زۆر زۆر ناوازەیەکە حەز لە یاری تاقەکەری چیرۆکی کامری کەسی یەکەمی ئاتۆزێک ئەها ئەوهای کەلوشتانەی وەکو Apex Legends ە جا زۆر سەرکەوتو بەشی ینی زۆر سەرکەوتو نەبوو بەشی دووەم بەڵام gamer ان یاریەکەیان زۆر بەدڵ بوو لە مێژە داوایان لە EA دەکەن کە بەشی سێم دروست بکە تاوەکو ئێستا بە فەرمی EA ڕای نەگەیاندوە بێگومان ئەوە تەنیا دەنگۆیە بەڵام نزیکەی ساڵێکە دەنگۆمان هەیە کە Titanfall ی سێ لە بەرەمێنانە و بێ ئەو دەنگۆی نوێ بێ کە وێبسایتی Apex Legends نووسیش زۆر شوێنێکی باشە شتی باشە سەر Apex Legends بڵاو دەکەنەوە وارا دێکستێرۆش ئاماژەی پێکرد بوو ئەکە ئەویش وێبسایتێکی خراپ نییە لە بۆ جیهانی video game و هەواڵەکان هەرچەندە شتیان هەیە زیاد لە حەد و ئەو شتانەی دیارە بەڵام ئەم هەواڵە عقلم دەگری ڕاست بی ئەو دەنگۆی عقلم دەگری ڕاست بی بەڵام کێ یاشای دەکەن بێگومان ئەگەر یاریەکە بەرەبەری کۆتاییەکان بی ئەم ساڵ دەبێ یاریەکە ببینین و لەوانەشە ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە دووبارە یاریی دیکەی Call of Duty remaster دەکرێتەوە Modern Warfare دوو نازم چەند جاری کە remaster ی دەکاتەوە Call of Duty چکە خۆی Modern Warfare دوو کاتی خۆی لە ساڵی 2000 چەند بوو نۆ بوو دە بوو بڵاو کرایەوە لە 2020 remaster یان کردەوە بەپێی دەنگۆیەکی نوێبی دیسان remaster دەکرێتەوە لە بۆ PlayStation 5 کە باوەڕ ناکەم پێویستی پێی هەبی چونکە پار ساڵ Modern پێرار ساڵ Modern Warfare مان هەبوو Modern Warfare دوومان هەبوو باوەڕ ناکەم پێویستی پێی هەبی پار و پێرار و پێبەست پێرار بوو یاعی چەند version ێکی Modern Warfare مان هەیە و چەند یاریی Modern Warfare شمان هەیە بەڵام ئەوەی کە من چاوەڕوانم بۆ لە دەنگۆیش هەیە بەشی سێمە Modern Warfare ی سێی کۆن نەک نوێیەکە چکە نوێیەکەم کارەسات بوو کۆنەکەشی زۆر زۆر باش نەبوو بەڵام نوێیەکە هەر کارەسات وە ئەی بۆ حیاتچون بوو لەوە Call of Duty Black Ops تۆزێک باشتری کردەوە باس بەشی سێم remaster بکرێتەوە زۆر زۆر دڵخۆشم چکە بەشی سێمی کۆن Modern Warfare ی سێی کۆن لەسەر PlayStation 5 و Xbox Series بە version ی یاخود بە backward compatibility بەردەستە بەڵام لەسەر PlayStation 5 بەردەست نییە بەسەر Xbox بە شێوەی backward compatibility بە version ی PlayStation بە Xbox 360 بەردەستە remaster نەکرانەوە لە Play 4 و remaster نەکراون لە Play 5 هیوادارم ئەویان ڕاست بی ئەویان بڵاو بکرێتەوە Modern Warfare ی دوومان نایە مەگەر بە شێوەی bundle ێک بە شێوەی collection ێک بڵاوی بکەنەوە بەس هیوادارم ئەو دەنگۆی ڕاست بی لە بەخاتی Modern Warfare سێی کۆن چکە جەنگی جیهانی سێمی تێدایە زۆر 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 حەز دەکەم بۆ جارێکی دیکە بیکەم هەرچەندە خۆ وەکوتم یاریەکە لەسەر Play سێ و Xbox 360 بەردەستە لەسەر Xbox Series بەردەستە لە ڕێگەی backward compatibility بەڵام بە ئەوەی نوێ بە گرافیکی نوێ ببینم پێکمان خۆشترە Geoff Keighley بە فەرمی ڕایگەیاند ئەویش showcase ی خۆی بەروارەکەی ئاشا کرد لە شەشی مانجی شەشە Summer Game Fest بگمان نازانین چی تێدا دەویست تێدا نابی بەڵام Geoff Keighley هەموو ساڵێ تۆنێک یاری سەرنجا چێژ ئاشا دەکات بەڵام پار وەزعی باش نەبوو لە Summer Game Fest ی بەهۆی بەقوەتی کۆنفرانسەکەی Microsoft بوو کە زۆربەی reveal ەکان زۆربەی شتە گەورەکان لە کۆنفرانسەکەی Microsoft ی ئاشاکرا بەڵام ئەم سارە Geoff Keighley زین چی پێ شەشی مانگی شەش Summer Game Fest ێک دەبین و بێگومان بە شێوەیەکی ڕاستە خۆش دەیگوازینەوە. هەواڵێکی بچووکمان هەیە لەسەر GTA 6 ئەویش لەسەر بواری میوزیکە بەپێی راپۆرتێکی نوێ بێ لەلایەن Hindustan Times وەروە MSN بڵاوکراوەتەوە دەڵێن بەشێکی زۆری ڕاپەرەکان و هونەرمەندانی پێشوو پێدەچێ عقدیان کردبێ لەگەڵ Rockstar ی بەپێی راپۆرتە بێ کە فەرمی نییە بێگومان تەنیا دەنگۆیە و بەپێی راپۆرتەکە دەڵێ دەڵێ لۆرمنە Frank Ocean، DJ Push، Pam Grier، وەرا Kenny Loggins. ئەو جۆرە میوزیکان ئەم جۆرە میوزیکان ڕناگرم بەڕاستی من زیاتر جێم لە ڕادیۆی لۆسانتۆز ڕادەگرت یاخود ڕاپ و تەرتیباتەکە میوزیکان کەمجی ڕارە دەگرت بەڵام ئەوانە دەگەڕێنەوە بە گۆرانی خۆشیان وەروها دەبنە ڕادیۆ host دەبنە پێشکاری ڕادیۆیەکان ها مەسەلەن ڕادیۆەکان کە دەگۆڕی هەواڵی تێدا بوو پێشەشکاری تێدا بوو میوزیکەکە پێشەوەی گۆرانەکە پێ بێ پێشکارێک میوزیکی پێشکەش دەکردی اینجا گۆرانەکە پێ دەبوو جا ئەو هونەرمەندانە خۆیان لەناو ڕادیۆیەکان دەبنە پێشەشکار وەروە دەنگۆیەکی گەورەشەیە و لێرەش ئاماژەی پێکراوە کەوا DJ Khaled یاخود DJ Khaled لە GTA 6 بە شێوەی host ی ڕادیۆیەک بەردەستە و بەشێکی زۆری گۆرانەکانی خۆشی لە ناو ڕادیۆەکانی GTA 6 داناوە DJ Khaled okay another more another more another one خۆشە DJ Khaled ی تێدابی بەڵام ئەوەی کە زۆر زۆر گرینگە تێدابی کە هیوادارم تێشی تابی چکە وەزعی زۆر باش لەگەڵ ڕۆکستاری دکتۆر درێ دکتۆر درێ لە GTA Online یش هەر خۆی بە کاکتەری خۆی بەشداری کرد جا خۆشترین ڕادیۆ لە ناو GTA جێ ڕابگری چییە من کاتی خۆی لە سان ئەندرێسی زۆر جێم لە ئای هارتی دەگرت هارت ئای هارت بوو ئای هارت ڕادیۆ بچی هەنیان بوو نازم بزەڵ لەبیرم ئای هارت بوو ئەوەی گۆرانی کاوبۆیەکانی لێدەدا کاوبۆیەکان زۆر زۆر خۆش بوو بێگومان لەگەڵ لۆ سانتۆسیش لۆ سانتۆس گۆرانیەکانی داکتۆر درۆی تێدا بوو سنوپ دۆجی تێدا بوو ئەمنەی نا ئەمنەمی تێدا بەڵام ئەوانە تێدا بوو زۆر زۆر دڵم پێ خۆش بوو جێ لە میوزیک ڕادەگرین ناو GTA یاخود میوزیکی گۆرانی یەکسەر دەکوژێنەوە ئەوە پرسیارەکەی منە لە بۆنگۆ بێمە لای نیتندۆی دووبارە حاڵیان زۆر زۆر باش نییە لەبەری چەند شتێکی قۆڕیان کرد و ئێستاش پۆزیشیان لە بۆ دەینەوە مەهانیان لە بۆ دەینەوە بۆ نمونە یاریەکەی کە باسم کرد لە هەفتەی ڕابردوو Welcome Welcome Tour ەکە کە پێت دەڵێ ئەو console ە چۆن کار دەکات دوگمەکان چۆن کار دەکات ئەو یاریە وەکو tech demo یەکە نتندۆ نرخەکەی ئاشا کرد کەوا نرخی دە دۆلارە و دەشڵێ ئەم یاریە زۆر پێشکەوتە بۆیەش نرخی دە دۆلارمان بۆ داناوە معقولات و ڕیکلامێک بە پارە بفرۆشی خۆی ئەو یاریە ڕیکلامەکە لە بۆ نتندۆ سویچی بە تایبەتی بۆ کەسانی کە نتندۆ سویچیان نییە بزانن نتندۆ سویچ چی تێدایە وەکو ڕیکلامێک بەکاریەوە کە کڕیشت یەکسەر بە خۆڕایی وەری بگری بۆی بزانی چۆن چۆن شتەکان کار دەکە کەچی ئەوت بە دە دۆلار دەدەنێ بینە پێشچاوتان Astro's Playroom کە یاریی لەگەڵ هەر پلەیستەیشن 5 دەکڕی بەخۆی ئەو یاری تێدایە سۆنی داوای پارەت لێ بکە لەسەر ئەو یاریە کە ئەو یاریە پێت دەڵێت تایبەتمەندەکانی دەستی پلەیستەیشن 5 چییە؟ معقولە داوای پارەی بکەیت لە شتێکی لۆ بابەتی خۆی ڕیکلامە داوای پارەش دەکا نرخشی دە دۆلارە باوەڕ ناکەم ئەو یاریە زۆر سەرکەوتوو بی و هیواداریشم زۆر سەرکەوتن نەبێت شتێکی زۆر زۆر بێمانایە ئەو جۆرە شتانە بکرێتە پارە هەروەها نیتندۆ لە مەفتەیە بە فەرمی ڕایگەیاند کەوا بەردەوام دەبن لە support ی سویچ یەک بە بڵاوکردنەوە یاری بە update و نایانەوێ ئەو هەوادارانە بەجێ بێڵم بەتایبەتی بۆ کەسانی کە دانەری 2025 هە سویچ یەک بکڕن و دەربارەی نرخیش لە دەگ باوزەر سەرۆکی نیتندۆی ئێستا لیان پرسی نرخی 445 دلار تۆزێک گرانە وتی بۆیە ئێمەش نیتندۆ سویچ یەکیش هەر دەفرۆشین هەر کەسێک پارەی نییە فەقیرە نەیوت فەقیرە بەڵام گوتیە کەسێکە و پارەی نییە با بچی سویچێکی بکڕێ کە زۆر ئەو قسەیەمان دێتەوە پێشی پێشی کە سۆنی کات خۆی قسەکی وای کرد وتی ئەگەر ئەو کەسانی پارەی نییە بە پلیستشن سێ بکڕن کات خۆی کە زۆر گران بوو سۆنی وتی بە ئیش و کاری دووەم بەدەست بین یاخود ئیش و کاری دووەم بکەن یاخود پاش داوامی بچن داوامشکە بکەن و کات خۆی ئەکسبۆکسیش فڵتێکی وایدا لە ڕووی زمانە لە ڕووی قسەکردنەوە وتیان سەرۆکی ئەو کاتی ئەکسبۆکس بە پێمە بێ ئەکسبۆکس وەن بوو وتیان console ەکە زۆر گرانە و ماسفاتشی کەمە سەرۆکی ئەو کاتەی ئەکسبۆکس کە فیل سپێنسەر نەبوو هێشتا ئەو کەسێک کە وێرانی کرد وتی با نەیکڕن ئەو کەسێک کە پارەی نییە با نەیکڕێ کە زۆر بە خراپی شکاوە سەری ئەو نیتندۆش تقریبا نەو ستایلانەیە بەڵام نیتندۆ تۆزێ باشتر لە بەرەوەی دەڵێ خۆدام ڕسویچیەکی بکڕم هەروەها نیتندۆ سویچی دوو pre-order ی و کڕینی پێشوەختەی لە ئەمریکا وەستێندرا هەروەها لە سینیش وەستێندرا بەهۆی بڕیاری لەوانەیە ئاگاتان لێ بی ترامپ ڕاست بچە بەناو کەتیە باجی لەسەر هەموو وڵاتێک زیاد کرد هەرچەندە لۆ 90 ڕۆژ لەسەر هەموو وڵاتەکان ڕایگرت تەنیا لەسەر سین نەبی کە بەرزی کردەوە لە 104 لە 100 سینیش زیادی کرد بۆ 84 لە 100 شەڕی ئابووری هەردوو وڵاتە و نیتندۆ دەڵێ ئێمە نازانین نرخ نرخ و تەرتیبات و پارە شتانە چی بەسەر لە دوو وڵاتی بۆش لە دوو وڵاتە جارێ کڕینی پێش وەختیان ئاشانە کردەوە بۆش بێگومان من لەوەی کە نرخی شتەکە گرانتریش دەبی و نیتندۆ سویچ دووش بە فەرمی achievement ی نییە واتە trophy نییە تەنیا یاری هەندێک یاری هەیە خۆی achievement ی تێدا بۆ منە زێڵدا خۆی لەناوە خۆی تێدایە بەڵام لە ئاستی سیستم achievement ی نییە خود trophy نییە وەرا میازاکیش لە مقابلەیەکی لەگە هەڵ لەگەڵ نیتندۆ لە هەفتەی ڕابردوو ئەکردی لەسەر یاری Duskbloods Duskbloods وتی ڕاستە یاریەکە multiplayer ە و تایبەت شە بە نیتندۆ سویچ بەڵام ئەوە لە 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 کاتی ئێمە ناکوژێک کە یاخود لە بیری ئێمە ناکوژێت لە کاتی ئێمەش ناکوژێت مەشغولیشمان ناکە خەریکی یاری single player ەکان بن ئەو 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 قسەشی لەو کاتە دێکەوە خەڵک دەڵێن okay ئەتو ئەو ساڵ یاری Nightreign ی بڵاو دەکەیەوە Elden Ring Nightreign یاریی single player ە ئەوەیە multiplayer ە ئۆنلاینە و لەسەر Nintendo Switch یاری Duskbloods بڵاو دەکەی ئەویش هەر ئۆنلاینە میازاکی و FromSoftware و جەماعەتی Dark Souls و ئەوانە بە یاری single player بەناوبانگن so دەڵێ خەمتان نەبی ئەو یاریە تەسیرمان لێ ناکە هەروە update ێکی نوێژ لە بۆ یاری Assassin's Creed Shadows ئێستا بەردەستە بە تایبەتی ئەو کەسانی PlayStation 5 Pro یان هەیە سیستمی PSSR یان بۆ زیاد کردووە ئێستا یاریەکە بە quality ێکی بەرزتری بەرزتر جوانتر هەر لە هەمان کات لە 60 frame بەردەستە کە زۆر زۆر تەقریبەن توان بڵێم تاکە یاریە زۆر زۆر سوود لە تواناکانی PlayStation 5 Pro وەرگرتووە تاوەکو ئێستا وە لە داهاتوو باشتریش دەبی بێگومان وەروە یاریی نوێژ لە مەفتەیە یەکەم trailer و ئاشاکردنی بۆ کرا یاری Welcome to Bright Vale کە یاریی ڕۆبۆتی کەس کامری کەسی یەکەمە لەسەر ستایلی BioShock و System Shock و ئەوانەیە سەرنجا چشدا trailer ەکەی وتماگەدار وەرزی دووەمی زنجیرەی Last of Us یش بڕیارە لە بەم زوانە بڵاو بکرێتەوە وەرزی سێیەمیشی لە ئێستاوە ڕووناکی سەوزی بۆڵ کراوە تا وەرزی سێیەمیش دروست دەکرێت کە پێم وابێت بە وەرزی یەک بە وەرزی دوو سێ چیرۆکی بەشی دووەم دەگێڕنەوە بەشی season ی یەکەمی زنجیرەکە زۆر سەرکەوتوو هیوادارم season ەش سەرکەوتوو بێ یانەی ئەتلەتیک جلوبەرگیان لەم هەفتەیە لە یاری لالیگا Last of Us دەبی وەکو ڕێکلامێک بۆ وەرزی دووەمی زنجیرە Last of Us واتە PlayStation و سۆنی لەگەڵ یانەی ئەتلەتیک ڕێککەوتن لەم هەفتەیە لە یاری داهاتوویە کە پێم وابێ نازانم یەکشەمە دووشەمە جلوبەرگی لە جلوبەرگەکان دەنووسێ Last of Us و ئەو شتانە کە ڕکلامێکی گەورە دەبێ گومان کامێری جیهان هەموو دەیبینی ئەو شتانە خەڵک دەیبینی و فیلمی Minecraft ئێستا لە جیهان زۆر زۆر سەرکەوتووە زیاتر لە 300 شتێک میلیۆن دلاری کۆ کردێتەوە هەرچەندە ڕەخنەگران زۆر بەڵگیان نەبوو بەڵام لەبەرەوەی دەڵێن یاریەکە زۆر ئەو فیلمەکە زۆر زۆر ڕێزی لێ یاری Minecraft گرتووە ئەو شتانە gamer ان و منداڵان زۆر زۆر بەدڵیانە زۆر زۆر سەرکەوتووە 300 میلیۆن دلاری زیاتر تێپەڕاندووە ئێستا بۆ پێشبینیش دەکرێت بگاتە 1 میلیارد دلار کە زۆر سەرکەوتووە دەرهێنەری فیلمی Death Stranding ئاشکرا کرا کە لەگەڵ کۆجیما بێکەوە کارەکە دەکەن دەرهێنەری فیلمی A Quiet Place Day One ە کە فیلمی زۆر زۆر باش نەبوو بە بڕای من بەس پێ بسەر کۆجیما لەگەڵ ئەو ڕێککەوتووە زنجیرە ڤیدیۆیەکی سپیدیش لە مەفتەیە لە جیهان زۆر زۆر بەناوبانگ بوو لەسەر سین بۆیە باس دەکەم چونکە منیش ئەگەر لە بیرتامی چەند vlog ێکم لە وڵاتی سین کرد پار پێرار ساڵ بوو یان پار ساڵ بزە بەبیر نیە یەک دوو ساڵ پێشستا ناڵە پار پار ساڵ بوو ئاوچی هاتمە یەکسەر دەستم شکا چاویان نەدام وتیان تو ها دەگەڕێ هێشتا دەستم چا نەبیتەوە ئەوە بڕغیە ئەوە بڕغیە باش ئەوە بڕغیە ئەوە بڕغیە ئەوە بڕغیە هەموو پلاتین و تەرتیبات شتەوە مهم نازم بچمە ناو دەستم ئاخر باس سین دەکەم یەکسەر دەستم بە بیرێت چونکە هاتم یەکسەر دەستم شکا مهم سپید لە وڵاتی سینە تقریبا وڵاتی سین کامە چوینەوە کاتی کە من لەگەڵ جەماعەتی ئیش و ئەو شتانە چوین ئەو وەختی پلانێکیان هەبوو و ئێمەش وتیان ئەمە لە ڕێگەی ئێوەوە کە influencer ن هاتوونە مانێ مارکتینگی گەورە لە وڵاتەکەمان بکەین و بەر ڕووی گەشتیاران بیکەینەوە بە تایبەتی ئەو کەسانێک کە شت بڵاو دەکەنەوە لە ئۆنلاین جا ئێمە لە سەرەتایەکان بووین لە پاش ئێمە چەندان کەسی دیکەشتان بینی لە کوردستان لە جیهانیش خەڵک زۆر داوت کرا ئێستا سپیدیش چووە و وڵاتی چین خۆی بە فەرمی ڕایگەیان کەەوە زۆر زۆر دڵخۆشن سپید هاتووە کللتوری وڵاتەکەیان دەگوازێتەوە سپیدیش و سپیدیشان بێگومان بەکار هینایە لە ڕوویەوەی کە دانوێ کللتوری خۆیان بە جیهان بناسێنن هەروە تەکنەلۆژیان بە جیهان بناسێن وە گەنج و منداڵ بزان کە سینچە پێشکەوتووە فۆرمە سپید سواری ئۆتۆمبیلی فڕی بوو درۆنێکی گەورەیە سواری دەبی دەفڕێ شتانە کە بە فەرمی ئەو شتە بڵاو کرایتەوە لە سین خەڵک توانین بیکڕی بەروا سپید لەگەڵ چەندین ڕۆ لەگەڵ زیرەکترین ڕۆبۆت لەگەڵ ڕۆبۆتی سەماکەر و لە چوە ناو شاری ڕۆبۆتی ئەوشتانە ڤیددیو زۆر سانجاچێشی کرد هیوادارم لە channel ی سپید بینەری بن سین وڵاتە زۆر زۆر پێشکەوتوە بێگومان زۆر زۆر سانجاچێشە بێگومان باشترین وڵات نییە لە جیهان لە ڕووی ژیان وەشتانەوە گەرچی لێ بژی بەڵام زۆر پێشکەوتە ئینکاری ناکرێت زیاد لە حد پێشکەوتوە وڵاتێکی زۆر زۆر جوانیشە زۆر جوانە سەردانی بکەی و زۆر زۆر خۆشیشە بەڵام خواردنەکەیان بێگومان vlog ەکانی منتان ئەگە بینیم دەزان کە خواردنیان ناخورێ مەگەر بەرگەر و مەرگەر شتانە بخوات خۆشەویستانم ئەوش بەرنامەی سفرێک ژیریە مەفتەیە و هیوادارم بەرنامەتان بە دڵ بی تاڵقی داات و هیوادارم ساغ و سەلامەت بمێنن هیوادارم هەواڵی گەورە نێ لە پاش بەرنامەی من کە تۆزێ زووتر تۆمارم کردووە چاوتان ماز دەکەم تا هەفتەی داهاتوو خۆتاتان لەگەڵ.